باسەکەی پێشوومان لەسەر ئەسڵی دروستبوونی شیعە بوو کە ڕەئی زۆر لە زانایانی شیعەگەرێتی فارس ئەیگەڕێنەوە بۆ ئەوەی کە لەگەڵ هەموو پێغەمبەرێکا سەلامی خوایان لێبێ ئەم پەیامە هاتووە، واتە پەیامی تەشەیوع، پەیامی ولایەتی سەیدنا عەلی کە ئەبێ دوای محمد المصطفی علیە الصلوة والسلام سەیدنا عەلی ببێ بە خەلیفە و ئیمامەت بۆ ئەوە. باسی ڕەئی یەکەممان کرد کە ئەوانەی سەرچاوەکانیشمان هێنانەوە کە لە کوێوە ئەوان ئەو زنجیرە سەنەدانەیان بۆ خۆیان دروست کردو کە ئەیگەیەنێتەوە، وتیشمان کە ئەوە تەنها لە لای شیعەکان بە گشتی هەیە و بە تایبەتی لە لای شیعەی فارس، شیعەی ئێرانی. واتە لە لای یەهود و نەسارا و ئەوانەی تر نییە و هەروەها لە سەرچاوەکانی ئەهلی سوننەتە، تەنانەت لە سەرچاوەکانی لای شیعە، مەرجەعە گەورەکانی عەرەبی شیعە، ئەویش دیسان لەلایان نییە. دێمە سەر باسی دووهەم لە دروستبوونی شیعە و ڕەئی دووهەم ئەوەیە کە هەندێک لەو ڕافیزانە، هەندێک لەو شیعانە پێیان وایە کە ان الرسول صلی اللە علیه وسلم هو الذی وضع بذرە التشیع وان الشیعة ظهرت فی عصره وان هناک بعض الصحابة بعض الصحابة وان هناک بعض الصحابة الذین یتشیعون لعلی ویوالونه فی زمنه صلی اللە علیه وسلم. ئەمانە ڕەئیان وایە کە ئەڵێن لەو کاتی پێغەمبەر علیە سڵات وسلام هەبوو هەر لەو کاتەشا تەشەیوع دروست بووە، یەعنی لە یەک کاتا پێغەمبەری خوا علیە سڵات وسلام دینەکەی ڕوونەکردەوە بۆ خەڵکی، تەشەیوعیش لەم لاوە بە ژێرزەمینی یا بە بێدەنگی ئیشی ئەکرد، کەئەنەما نعوذ باللە پێغەمبەری خوا علیە سڵات وسلام دوو دینی جیاوازی هێنا، دوو خەتی جیاوازی بەو خەڵکە گەیاندو، یەکیان ئەم ئیسلامە زاهیریەیە کە بۆ خەڵکی باسەکا و یەکی تر بە پەنهانی ئەوەیە کە بۆ عەلی کوڕی ئەبی تالیبە و جەماعەتێکیش بوون بە شیعەی عەلی کە ناویشیان ئێستا دێ لە زمنی ئەو ئانی کە قومی باسیانە کرد لە کتێبەکانی خۆیانە لە سەرچاوەکانیانە. نۆبەختی یەکێکە لە زاناکانن کە کتێبێکی هەیە بە ناوی فرق الشیعە لە لاپەڕە 17ەوە لە قومیەوە نەقڵیەکە ئەڵێ فأول الفرق الشیعە وهي فرقة علي بن أبي طالب المسمون شيعة علي في زمان النبي صلى الله عليه وسلم وبعد. یەکەمین تیپی شیعە، اول الفرق الشیعە، یەعنی یەکەمین گروپ کە شیعە بوون فرقەی عەلی کوڕی ئەبی تالیبە کە پێیان وتراوە شیعەی عەلی لە زەمانی پێغەمبەرا صلی اللە علیە وسلم و دوای ئەویش. معروفون بانقطاعهم الیه والقول بامامته، بەوە مەشهور بوون کە هەموو شتێکیان گەڕاندۆتەوە لای سەیدنا عەلی و هەروەها باسیان لە ئیمامەتی ئەو کردووە، منهم المقداد بن الاسود الکندی و سلمان الفارسی و ابو ذر جندب بن جنادە الغفاری و عمار بن یاسر المذحجی. ئەم چوار بەڕێزە مقداد و سەلمانی فارسی و ئەبو ذەر و عەماری کوڕی یاسر خوا لێیان ڕازی بێ، ئەمانە وهم اول من سموا باسم التشیع من هذه الامە. ئەمەش تەبعەن لە قومی لە مقالات والفرق باسی ئەکاتەوە لە لاپەڕە 15، هەروەها وەکو وتم نۆبەختی لە الفرق باسی ئەکاتەوە لە فرقی شیعە کە ئەمانەن. ئەمانە ڕەئیان وایە کە هەر لەو سەردەمەیا ئەم چوار بەڕێزە، ئەم چوار یاوەرە بەڕێزە شیعەی عەلی بوون. یەعنی پێغەمبەری خوا علیە سڵات وسلام دینەکەی ئەگەیاند، ئەمانەش تەکەتولێکیان دروست کردبوو کە شیعەی کوڕی شیعەی عەلی کوڕی ئەبی تالیب. تەبعەن شتێکی واش زۆر دوورە، یەکەم چونکە ئەبێ بزانین باشە ڕیوایەتی ئەم چوار بەڕێزە، ئەم چوار سەحابە بەڕێزە ڕۆژێ لە ڕۆژان یەکێک لەمان هاتووە لە سەردەمی عەلی کوڕی ئەبی تالیبا پێشتر دواتر سەردەمی پێغەمبەر علیە سڵات وسلام یا سێ خولەفای پێشتر خوا لێیان ڕازی بێ، ئایا کەسێک لەمانە هاتووە بڵێ ئێمە وەلائمان هەیە بۆ عەلی کوڕی ئەبی تالیب و ولایەتی ئەومان قبوڵە و نابێ خیلافەتیش لە دوای پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسلام بۆ غەیری عەلی ببێت؟ تەبعەن شتی وەهاش نییە. و هەروەها هەندێک لەمانە ئەڵێن کە تەشەیوعەکە لە دوای زەمەنی پێغەمبەرەوە عەلەیهی سڵات وسلام زیاتر دەرکەوت. وەکو لە کتێبی الصلە بین التصوف والشیعە یا هاتووە و هەروەها محمد حسین آل کاشف الغطاء ئەم غطاء ئەم کەسانەی کە باسیان ئەکەمەوە عەرەبن ڕەئیان زۆریان ڕەئیان ئاوایە کە لەو سەردەمی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام دینەکەی ڕوونەکردەوە لەو سەردەمەشا وەلائێک هەبوو بۆ عەلی کوری ئەبی تالیب بەڵام بە ڕەئی جیاوازی ئەمان جا هەیانە پێی وابوو کە ولایەتەکەیە کە بۆ عەلی کوڕی ئەبی تالیبە و لەو کاتەوە وەلائیان داوەتێ بەو سیفەتەی کە ئەبێ بە خەلیفە دوای پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام، هەندێکی تریشیان هەر موناسەرەیان کرد وەکو موناسەرەی عەلی کوڕی ئەبی تالیب، ئەوە شتێکی تەبعەن دووریش نییە لە سەحابە، سەحابە هەیە هەر لە ناو خۆیانە متەئەسر بوون بە یەکتری هیچ ئیشکالاتێک لەسەر ئەوە نییە و ڕاوبۆچوونی جیاوازیشیان هەبووە چونکە خۆ هەموو لە قاڵب نەدراون. محەمەد حسین ئال کاشف الغطاء. کە ساڵی 373 هیجری کۆچی دوایی کردووە و لە بەغدا بووە و لە بەیروت بووە لە مەشهوورە، ئەڵێ، ان اول من وضع بذرة التشیع فی حقل الاسلام هو نفس صاحب الشریعە، یەعنی یەکەمین کەسێک کە تۆوی تەشەیوعەکەی داناوە هەر خاوەنی شەریعەتەکە خۆیەتی علیە الصلوة والسلام، واتە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام. یەعنی سەیری کرد لەو کاتەی کە ئیسلامەکەی ڕوون کردۆتەوە، بذرە التشیع تۆوی تەشەیوعەکەشی چاندووە لە هەمان کات. ئێ چۆن ئەشێ هەردووکی وەکو دوو تەوەجوهی جیاواز ئەگەر نەڵێین دوو دینی جیاواز باشە دوو ڕوئیەی جیاواز دوو مەزهەبی جیاواز دیدو دوو دیدی هەڵ دیدو هەڵوێستی جیاواز چۆن ئەشێ پێغەمبەری خوا علیە سڵات وسلام کە ئەمە مەعسومە لە یەک کاتا دوو ڕێگا دیاری بکا و ئەو هەموو ئایەتانەش کە فەرموێ ئەم پێغەمبەرە بۆ ئەوە هاتوو کە کەلیمەی خەڵکەکە یەکخا لەسەر تەوحیدەکە. پاشان ئەڵێ جنبا الى جنب پێکەوە هەردووکیان ئیسلامەکەش و تەشەیوعەکەش وسواء بسواء ولم يزل غارسها يتعاهدها بالسقي والري حتى نمت وازدهرت في حياته ثم اثمرت بعد وفاته لەم کتێبەیا لە کتێبی اصل الشیعە کە هی محمد حسین آل کاشف الغطایە لە لاپەڕە 43 یا ئەمە ئەڵێتەوە کە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئاڕاستەی تەشەیوعەکەشی ئەکرد لە هەمان کاتا کە ئاڕاستەی ئیسلامەکەی ئەکرد جنبا الی جنب و سواء بسواء پێکەوە هەردووکیان وەکو یەک و بەردەوام گەشە و نەشونمای پێدا، چاودێری و ئاودێری ئەکرد هەتاوەکو لە دوای خۆی، علیە الصلوە والسلام، بەرهەمی دا. ئەمە ڕئی محمد جواد موغنیەشە کە لە کتێبی الاثنا عشریە و اهل البیت لاپەڕە 29، هەروەها هاشم مەعروف لە تاریخی فقهی جەعفەری لاپەڕە 105 و هەروەها وائیلی لە هویە التشیع لاپەڕە 27 و شیرازی لە هکذا الشیعە لاپەڕە چوار. و هەروەها محەمەد ڕەزا مزەفەر، محمد رضا المظفر، مدیری فیقهی مدیری کولیەی فیقهی نەجەف کە لە تاریخ التشیع لاپەڕە 18 نووسیوێتی، هەروەها ئەحمەد توفاحە لە ئوسولی دین لاپەڕە 18. ئەمە ڕەئی ئەمانە بە شێوەیەکی گشتی ڕەئی دووەمی ناو شیعەکان کە ئەڵێ شیعەگەرێتیەکە هەر لە ئەوەڵەوە لەگەڵ لەسەر دەستی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام تۆو چێندرا، ئاودێری و چاودێری کرا، گەشە و نەشونمای کرد، لە دوای خۆی بەرهەمی دا.